ئێستا دێمە لای پرسیاری ژمارە 6، 3009، چونکە خانەی یەکان تاکە بەسەر دوو ناکرێ، کەواتە دوو نەکرا. بەسەر سێ کۆیان دەکەمەوە، سێ و نۆ 12، 12 بەسەر سێ دەکرێ، کەواتە ژمارەکە هەموو دەتوانم دابەشی کەم بەسەر سێ، کەواتە بەسەر سێ دەبی. باشە ئەدی بەسەر چوار؟ تەماشای ئەو دوو ژمارەی دەکەم، ئەگەر بەسەر چوار دابەش کران هەموو ژمارە کە دەکرێت، چونکە نۆیە بەسەر چوار ناکرێت، کەواتە چار نەبوو. ئەدی بەسەر پێنج؟ چونکە ئەوە نە سفرە نە پێنجە نابی، خانە یەکان بەسەر پێنجیش ناکرێ، چونکە بەسەر دوو نەکرا کەواتە بەسەر شەشیش نابی، دابەش ناکرێ، چونکە دەبی بەسەر دوو بەسەر سێ دابەش بکرێ هەتا بتوانم بەسەر شەش دابەش کەم. ئەدی بەسەر هەشت؟ ئەو سێ ژمارەی وەردەگرم بەسەر هەشت دابەش نابی، یەک دەمینێتەوە، کەواتە بەسەر هەشتیش نابی. ئەدی بەسەر نۆ؟ کۆ دەکەمەوە، نۆ و سێ 12، 12 دابەشی نۆ نابی، کەواتە بەسەر نۆش نابی. بەسەر دەش هەر نابی، چونکە خانەی یەکانی سفر نییە، کەواتە تەنیا بەسەر سێ دەبیتە 1003، تەنیا بەسەر سێ دەکرێ. ئەوە بەو جۆرەی لێکدانەوەمان کرد لۆ ئەو ژمارانە. ئێستا دێمە لای دابەشکردن یان هێڵکاری درەختی بەکاربێنە بۆ دۆزینەوەی شیتەڵی خۆبەش. یەکەم ژمارە 12، زۆر ئاسانە. 12 ئەگەر دابەشکردن بەکاربینم ئەوها لێرە هێڵەکی دەکێشم، هێڵەکیش ئەوها دەکێشم، دوازدەکەی لێرە دەنووسم 12، چونکە 12 خانە یەکانی جووتە، یەکسەر بیر لە دووی دەکەمەوە و دابەشی دووی دەکەم. دوازدەی دابەشی دووی دەکەم، ئەنجامەکەی لە خوارێ دەنووسم، 12 دابەش دوو شەش. شەشیش چونکە جووتە دیسان دابەشی دووی دەکەم، شەش دابەش دوو دەکا سێ. ئەو جارەی سێ دابەش هیچ ناکرێت، چونکە ژمارەیەکی خۆ بەشە، تەنیا دابەشی سێی دەکرێت، ماوە یەک. کەواتە کۆڵکەکانم چنە؟ سێ کۆڵکەم هەیە، دوو دوو سێ. دەنووسم 12 بریتە لە دوو جاران دوو جاران سێ. تەواو. ئەوە شیتەڵی خۆ بەش. تەواو بوو. لێرە دەچینە لای 65. 65 دیسان بە هەمان شێوە ئەوها 65ی دەنووسم، چونکە خانەیەکانی 65ی پێنجە، دەتوانم تەنیا دابەشی پێنجی بکەم، کەواتە لێرە دەنووسم پێنج. یەکەم جار شەش دابەش پێنج یەک دەمینێتەوە، یەک لە شەشەکەی لە تەنیشت پێنجی دادەنێم دەبیتە 15، 15 دابەش پێنج سێ. 13 دابەشی هیچ ناکرێ، یەکەکە لە ژمارە خۆ بەشەکان تەنیا دابەشی سێزدەی دەکرێ، کەواتە 13 دابەش 13 دەکاتە یەک. کۆڵکەکانی 65ی چەندن؟ پێنج و 13، پێنج جاران 13. ئەوە کۆڵکەکانی 65ە. تەواو بووم. لێرەش دەچمە لای 16، زۆر ئاسانە. 16 یەکەم جار بیر لە دووی دەکەمەوە هەمیشە، چونکە 16 خانە یەکانی جووتە دەتوانم دابەشی دووی بکەم. 16 دابەش دوو دەکاتە هەشت. هەشت دیسان هەشت جووتە، دەتوان دیسان دابەشی دووی بکەم دەکاتە چوار. چار دیسان دەتوانم دابەشی دووی بکەم یەکسانە بە دوو. دووش دیسان دەتوانم دابەشی دووی بکەم دەمینێتەوە یەک. ئەوجا کۆڵکەکانم چییە؟ دوو جاران دوو جاران دوو جاران دوو. ئەوە کۆڵکەکانی شازدەیە. ئەو جارەی 42، بە ئەو جارەی 42ی وەکو هێڵکاری بکەم. 42ی لێرە دەنووسم. چونکە 42ش ژمارەیەکی جووتە، دوو هێڵی ئەوها دەکێشم، دابەشی دووی دەکەم. چار دابەش دوو دوو، دوو دابەش دوو یەک. ئەوە کۆڵکەک تەواو بوو. 21 تاکە، ناتوانم دابەشی دووی کەم، بەڵام ڕەنگە بتوانم دابەشی سێی کەم. 21 دابەشی 22 نا، 21 دابەش سێ دەکاتە حەفت. ئێستا ئەو حەفتە یان دابەشی حەفتی دەکەم ئەوها لەگەڵ یەک، یان هیچ لێی دەگەڕێم وەکو خۆی، ئەویش هەر کۆڵکەیە. یا واتە کۆڵکەکانی من چنە لۆ 42ی ئەو سێ کۆڵکەیە. دوو جاران سێ جاران حەفت. هەندێک کەس ئەو حەفتەی لێ دەگەڕێ کۆڵکەکان ئەوها تەماشایان دەکە، هەر یەک شتە، دوو جاران سێ جاران حەفت. بەڵام نابی لە بیرمان چی کە حەفتیش یەکەکە لە کۆڵکەکان، چونکە ژمارەیەکی خۆبەشە. ئەوە تەواو بووین لە کن لە تەنشت لە لەو تەواو بووم لەو پرسیارانەش. دێمە لای شیتەڵی خۆبەشی بنووسە بە بەکارهێنانی هێزەکان. نازام لێرە مەبەستی لە هێزەکان چییە؟ بەڵام شیتەڵەکەی کو بکەم هەتا هێزەکان دروست بی. 21 ناتوانم هێزەکان هەر دەکە حەفت، سێ جاران حەفت 21. شیتەڵەکەی دروست کەم دروست نەکەم هەر سێ و حەفتە دوو کۆڵکەکەی. 28ی با دروست کەم. 28 28 بیر لە دووی دەکەمەوە هەمیشە. ئەگەر دوو توانیم دوو باشە، ئەگەر نا سێ، ئەگەر نا پێنج یان حەفت. 28ی دابەشی دووی دەکەم دەکاتە 14. ئەوجە چواردەی دابەشی دووی دەکەم دەکاتە حەفت. ئەوجە حەفتی دیسان دابەشی حەفتی دەکەم دەکاتە یەک. کۆڵکەکانم دوو دوو حەفت. بەڵام ئەگەر وەکو هێز بنووسم دەتوانم لێرە بنووسم کۆڵکەی 28ی یەکسانە بە کۆڵکەی 28ی یەکسانە بە دوو توان دوو جاران حەفت. ڕەنگە ئەوە مەبەستی بی کە نەنووسم دوو جاران دوو، بنووسم توان واتە هێز، ئەوە مەبەستیە. 254 254 زانم لێرە دەتوانم 254 هەر لە لەو جێی لێرە 254، چونکە چوار جووتە دەتوانم دابەشی دووی کەم. دوو دابەش دوو یەک، پێنج دابەش دوو دوو، یەک دەمینێتۆ 14 دابەش دوو حەفت. ئەو جارەی 127 دابەشی چ دەکرێ؟ دابەشی دووی ناکرێ. بزانم دەتوانم دابەشی سێی بکەم، یەک و دوو سێ لەگەڵ حەفتیش ناتوانم دابەشی سێشی بکەم. دابەشی چەندی دەکرێت؟ 127 دابەشی یازدەی ناکرێ، دابەشی شەش ناکرێ، دابەشی پێنج ناکرێ، دابەشی هەشت دابەشی هەشت ناکرێ. 254 ئەدی دابەشی چ دەکرێ؟ با لێرە تەماشا کەم خوێندکاری ژیر بزانم 127 لە ژمارە خۆ بەشەکانە یان نا. 127 لێرە ئەو ژمارانە ژمارە خۆ بەشەکانم هەموو نووسیە لێرە لە ئینتەرنێتی نایتم بێ گومان 127 127 تەمەشاکەین لێرە خوێندکاری ژیر. لێرە 127 لە ژمارە خۆ بەشەکانە، واتە دابەشی هیچ شتەک ناکرێ. ئەوەتە لێرە نووسرایە تەنیا دابەشی خۆی نەبی. ئەگەر بتەوێ خوێندکاریش دەتوانی تەماشای ئەو ژمارانەکەی ئەمە لێرە نووسیتم، هەموویان نابێ گومان هەندێکیان لەو ژمارە خۆ بەشانەیە کە لە ئینتەرنێت دەتوانی بینی. لە کتێبەکە هەر لە دووە هەیە هەتا 47، بەڵام لێرە دەتوانی زیاتر تەماشایان کەی، ژمارەی دیش زۆرە کە ئەوها. پێی ناوێ خۆت ماندی کەی تەمەشا دەکەی و دەزانی ئەو ژمارە خۆ بەشە ناتوانی دابەشی هیچ شتەکی بکەی بەڵام ئەگەر بە خۆشت ویستت لێکۆڵینەوە بکەی ئەوە باشتریش واتە تەنیا دەتوانی دابەشی 127 بکەین کە دەکاتە یەک واتە کۆڵکەکە دوو جاران 127. ئێستا دێمە لای 908. 908 دابەشی چەندی بکەم؟ دابەشی دووی بکەم زۆر باشە. 908 908 دابەشی دووی چونکە هەشت جووتە نۆ دابەش دوو چار یەک دەمینێتەوە دابەش دوو پێنج و هەشت دابەش دوو دیسان چوار. ئەو جارەی چونکە چار چاری یەکەم جووتە دەتوانم دابەشی دووی کەم دابەش دوو دوو پێنج دابەش دوو ببورن دوو لە پێنجەکە یەک دەمینێتەوە چار دەدابەش دوو حەفت 227 227 دەتوانم دابەشی دووی ناتوانم دابەشی دووی کەم ناتوانم دابەشی سێی کەم چونکە دوو دوو چار چار و حەفت دەکا 11 نەتوانم دابەشی چاری بکەم چونکە نەمتوانی دابەشی سێش دابەش 27 ناتوانم دابەشی ڕەنگە بتوانم دابەشی چواری بکەم دابەشی چواری دەکەم چوار 22 دابەش چار پێنج پێنج جاران چار 20 دوو دەمینێتەوە 27 دابەش چار نابیتن چونکە دەبی 28 بی کەواتە نەمتوانی بچم تەمەشا کەم بزانم 227 لە ژمارە خۆ بەشەکانە یان نا 227 لێرە وەکو دەبینن 227 لە ژمارە خۆ بەشەکانە کەواتە ناتوانم دابەشی هیچ شتی بکەم دەنووسم 227 دەکاتە یەک کەواتە کۆڵکەکان چنە دوو توان دوو جاران 227 ئەوەشمان تەواو کرد.